وفاحمە کریمی تەمەنسیوهش ساڵ ماوەی 27 ساڵە بە قاڵە و بەکارەکەی بژێوی ژیان بۆ خۆی و خێزانە پێنج کەسەکەی دابین دەکات. وەفا وەک هاوڵاتیەکی دانیشتووی پارێزگای سلێمانی دڵخۆشە بەوەی حکومەتی هەرێمی کوردستان بە فەرمی پارێزگاری نوێی بۆ سلێمانی دانا، چونکە لەو ماوەیەدا کە سلێمانی پارێزگاری نەبوو ئیش و کاری هاوڵاتیان بەباشی ڕایی نەدەکرا. سێ ساڵ چوار ساڵە یەکشت نییە کە دڵی پێی خۆش بێ، ئەمەلێک نییە بۆ ئیمزایەک نازانی بچی بۆ چۆ، کە تۆ مەحافظ نەبوو یعنی هیچ. بەزی شەڵا کاک دکتۆر سەرکەوتووە بێ و پیرۆزبایی لێ یەکەم لێرەوە. بەڕێوەبەری گشتی دیوانی وەزارەتی ناوخۆی حکومەتی هەرێمی کوردستان ڕایگەیاند پارێزگاری نوێی سلێمانی بە پێی یاسا هەموو دەسەڵاتەکانی یاسایی و کارجەڕی پێدراوە وەک هەر پارێزگارێکی تر، و وەزارەتەکەی و حکومەتی هەرێمیش پشتگیری تەواو لە هەواڵە بوو بکردەکەن. داوای پشتگیری و هەماهەنگی کردووە بۆ بەڕێوەبردنی کارەکانیان. ئێمەش وەکو وەزارەتی ناوخۆ و بەڕێز جەنابی وەزیر بەڵێنمان پێداوە کە پشتگیری تەواوی پارێزگاری نوێی سلێمانی بکەین بۆ ئەوەی خزمەت توانە خزمەتی شارەکەی خۆی بکات. لە یەکەمین دەدوانیشی وەک پارێزگاری نوێی سلێمانی هەواڵە بوو بکرد بە کوردستان 24 ڕاگەیاند کاری لە پێشینەی وەک پارێزگار دابینکردنی کارەبا و سوتەمەنیە بۆ هاوڵاتیانی پارێزگاکەی و بنەمای کارەکانیشی لە داهاتوودا کارنامەی ئەنجومەنی پارێزگای سلێمانی دەبێت کە لەلایەن ئەنجومەنی ناوبراوەوە دەنگی لەسەر دراوە. بە دوو سێکتەریشەکەین، یەکێکیان بە بەرنامی ئەنجومی پارێزگای سلێمانیە کە دەنگمان لەسەراوە ئەبێ بە کارنامەی سەرەکیمان، دوو هەمیشیان ئەبێ پێبێتایویستێ ڕۆژانەکانی خەڵک کە وەکوتم لە ئیستایە دابینکردنی سوتەمەنیە و باشکردنی کارەبایە. هەواڵ ئەبوو بەکرد تەمەن 47 ساڵە و لە ساڵی 1993 هاوسەری گیری کردووە و باوکی دووکش و کوڕەکە هەڵگری بڕوانامەی دکتۆرایە لە ڕۆژنامەگەری هاوچەرخ و پلەی زانستیشی پرۆفیسۆری یاریدەدەر لە زانکۆی سلێمانی و حوتەمین پارێزگاری سلێمانیە لە دوای ڕاپەڕینی ساڵی 1991ەوە. دوای نزیکەی دوو ساڵ سبەینێک کاتژمێر پێش هەشتی بەیانی دکتۆر هەواڵ ئەبوبەکر وەکو حوتەمین پارێزگاری سلێمانی لە دوای ڕاپەڕینەوە لێرەوە یەتە ناو پارێزگا بۆ جێبەجێکردنی کارەکانی و یەکەمین کارەکانیشی بریتیە لە دابینکردنی خزمەتگوزاری لە ئێستادا کارەبا و سوتەمەنی بۆ پارێزگاری سلێمانی و داواشەکە لەلایەن سیاسەکانی کوردستان هاوکار و پشتیوانی بن بۆ جێبەجێکردنی ئەرکەکانی. منی سلێمانی کوردستان 24 سلێمانی.